سڵتان دەبێ. سەرچاوەیەک لە مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان ڕایگەیاند بڕیاریان داوە سکاڵا لەسەر بەرزگەڵاوی بەرپرسی پەیوەندیەکانی یەکێتی نیشتمانی کوردستان لە تورکیا تۆمار بکەن بۆی تۆمەتبارکردنی پارتی بە ئامادەکاری بۆ ئەنجامدانی ساختەکاری لە هەڵبژاردنەکاندا. سەرچاوەکە کە داوای کردووە ناوی نەهێنرێت بە ئێنئاڕتی ڕایگەیاندەوە بۆی تۆمەتبارکردنی پارتی بە ئامادەکاری بۆ ئەنجامدانی ساختەکاری لە هەڵبژاردنەکانی داتوودا مەکتەبی سیاسی پارتی دیموکراتی کوردستان بڕیاری داوە سکاڵا لەسەر بەرزگەڵاوی تۆمار بکات. سەرلەبەیانی ئەمڕۆ هێڕۆ ئیبراهیم ئەحمەد ئەندای مەکتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان بە سەرۆکایەتی وفدێکی حزبەکەی بەرەوتارانی پایتەختی ئێران بەڕێکەوت و بڕیاری لە سەردانەکەیدا چاوی بە چەندین بەرپرسی کۆماری ئیسلامی ئێران کەوێ. ئازاد جوندیانی وتەبێژی مەکتەبی سیاسی یەکێتی بە ماڵپەڕی پیوکەی میدیای زمانحاڵی فەرمی یەکێتی ڕایگەیاندووە سەردانەکەی لە سەرداوای کۆماری ئیسلامی ئێران و وفدەکەش بە سەرۆکایەتی هێڕۆ ئیبراهیم ئەحمەد و چەندین ئەندامی مەکتەبی سیاسی و سەرکردایەتی هاوڕێتی دەکەن. پیامەکەی بارزانی لە سەرپۆستی سەرۆکایەتی هەرێم کاردانەوەی جیاجای بە دوای خۆیدا هێنا و وتەبێژی مەکتەبی سیاسی یەکێتیش ڕایگەیاند پرسی هەڵبژاردنی سەرۆکی هەرێم پێویستی بە یەکلاییکردنەوەی چەند پرسێکی یاساوی و دەستوری هەیە. ئازاد جوندیانی وتەبێژی مەکتەبی سیاسی یەکێتی لە ڕوونکردنەوەیدا ڕاشیگەیاندەوە وەک یەکێتی ئەوان لە ڕۆ سیاسیەکەوە پێوەستن بە بڕیارەکانی مەکتەبی سیاسی و ئەنجومەنی سەرکردایەتی و بەرپرسایەتی یەکێتی بەرامبەر بە ڕێکەوتنامەی ستراتیژیەتی. هەر لە سەر پەیامەکەی بارزانی ڕێکخەری ژووری توێژینەوەی سیاسی بزوتنەوەی گۆران ڕایگەیاندەوە پاش شکستهێنانی هەوڵەکانی پارتی بۆ ڕاستیکردنی ئۆپۆزسیۆن بۆ خۆکاندیدکردنەوەی بارزانی هەموارکردنەوەی یاسای سەرۆکایەتی هەرێم و دۆزینەوەی مەخرەجی یاسایی بارزانی پەیامێکی بڵاو کردێتەوە و ناوەڕۆکی پەیامەکەش ئەوەیە کە دەبێت پرۆژەی دەستوور تێپەڕێندرێت. لە دوای چەند ساعتێکی کەم لە ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژاردنەکان پێگەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکان دوێنێ شەو هاکراو بەهۆی تەواوی ناوەڕۆکی پێگەکە بەو لینکانە شۆکە کۆمیسیۆنەکە بۆ ڕاگەیاندنی ئەنجامی هەڵبژاردنەکان لە پارێزگاکان دەینابوو شاردرانەوە. تا ئێستا هیچ لایەنێک بەرپرسیارەتی خۆی لە هاکردنی ئەو پێگەی و ئامانج لەوکارە ڕانەگەیاندووە. تەنها ئەوە نەبێ کە لەسەر پێگەکە نووسراوە ژمارەیەک هاکاری عێراقی پێگەی کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانیان هاکردووە. ئەمینداریەتی بەغدا ڕایگەیاند کۆمپانیایەکی فەڕەنسی دەستی کردووە بە پێشخستنی دیزاینی کۆنی پرۆژەی میترۆی بەغدا. تاکیدیشی کردووە لەم ساڵدا سەرجەم دیزاین و توێژینەوە تایبەتیەکان با پرۆژەکە تەواو دەبێت. نەجم عەبدجوێد بەڕێوەبەرایەتی دیزاینەکان لە ئەمینداریەتی بەغدا بە ماڵپەڕی مەداپرێسی ڕایگەیاند و لە ئێستادا کۆمپانیای سیسرای فەڕەنسی کە پێشم مۆڵەتی دانانی دیزاینی پرۆژەکەی بەدەستهێنا بوو دەستی بەکارەکانی کردو وتیشی بای تێچوونی خەمڵێنراوی پرۆژەی تۆڕی میترۆی بەغدا 7,500,000,000 دۆلار دەبێت و ماوەی تەواوکردنی پرۆژەکەش 5 ساڵە. کورتێک لەواڵەکانتان پێشکەش کرا. شاد و بەختەوەر بن.